ئەزانینەوە چەند ساڵێکە وشکە ساڵیە و تێکچوونی کەشو هەوا هەیە ئەو کاریگەریانەی کە وشکە ساڵی و بەگشتی تێکچوونی کەشوهوا دروستێکە لەسەر ژینگە و لەسەر مرۆڤایەتی چییە و لەسەر بەرهەمە کوشت و کاڵیەکان هەموو ئەم پرسیارانە و بە گشتگیرتر باسی بابەتەکەکەین لەگەڵ دکتۆر هێمن عەبدولخالق گەپ سپۆری کوشت و کاڵ و و مامۆسای زیانکۆشە لە هەمان کاتدا دکتۆر بەخێر هاتی. زۆر سپاس. دکتۆر با لەوە دەست پێ بکەم ئەو ترێجوانەی کە بینیمان لێرە و حەزمانە چوە سەری وەکو خۆیە مێنێتەوە چەند ساڵی ئایندە سپاس لە زەنابێت توانێک لە پێکاتە سەرە چەکانی بەرهەمهێنانی بەرووبوومی کوشتکاڵی کەشو هەوایە لە هەم بەرووبوومی کوشتکاڵی پێویستیمان بە دوو پێکاتی سەرە چە خاک و ئاو و کەشو هەوا بێگومان گۆڕانکاریەکانی کەشو هەوا لە هەر شوێنێک لە هەر ناوچەیەک بیتن کاریگەری لەسەر دەبیتن لەبەر ئەوەی ئەو ڕووەکەی کە لەو شوێنە دەڕوێتن تایبەتمەندە بۆ کەشو هەوای ئەو شوێنە لێە بە تەکییت ئەگەر ئەو گۆڕانی کەشو هەوای بەردەوام بی لە هەموو گۆڕانکاریەکانی جیهانی بژگیرن بەدڵنیایی کێشە دروست دەبی لە بۆ بابەتەکانی بەرهەمهێنانی کوشتکاڵی بە تایبەتی لە ڕووی چەندێتی و چۆنێتیەوە باشە کەواتە بابینەوە سەر گشتگیری بابەتەکە سەرفراوانی بابەتەکە تێکچوونی کەشو هەوا چییە وە لە چیشەوە سەرچاوی گرت تاوان بە پێناسە گشتێکی زانستیەکەی بەمان پێی دەوتری گلۆبڵ وارمینگ ئەو تێکچوونەی کە ئێستا کە ڕووی لە هەموو جیهان کردەوە لە بەرزبوونەوەی پلەی گەرمی گۆزەی خۆی دەگریتەوە لە تێکچوونی ژینگە و شێوازەکانی بارانبارین خۆی دەگریتەوە لە تێکچوونی نەمانی ڕووپۆشی ڕووەکی یاخود تێکچوونی باری تەندروستی ڕووپۆشی ڕووەکی خۆی دەگریتەوە لە کەمبوونەوەی بەرهەمهێنانی بەرهەمی کوشتکاڵی خۆی دەگریتەوە بەڵام هۆکارە سەرەچیەکەی وڵام تێکچوونی کەشوها بە شێوەیەکی گشتی پیسبوونی بەرگە هەوایە پیسبوونی ژینگەیە و زۆربوونی زیاتر ئەمە پێ دەگوترێ ئەوان ئەو بابەتی کارگە گەورەکانە و هۆکاری تریشەن بەڕاستی هۆکاری هەندە زانە بۆچوونی جیاوازتریان هەیە لە بوارە پێیان وایە کە ئەمانە گۆڕانکاریەکی کاتینە دەتوان درێزەی خۆی بگونزێنی بگەڕێتەوە سەری بەڵام بکو پێناسە گشتگیریەکەی تێکچوونی کەشو هەوا بە تایبەتمەتر وشکە ساڵی کەمبوونی ڕێژەی بارانبارینە یاخود ناڕێکی بارانبارین و ناڕێکی دابەشبوون و کەمیەتی ئەو بارانی کەوا دەباری لە هەر شوێنێکی دیاریکراودا باشە چەند ساڵە ئەمە ڕووی داوە و تاکەی بەردەوام بێت زیانەکانی قورسترە بێت ئەوە ئێستا هەیە شتێکی جیهانیە یعنی بەستەنها هەرێمی کوردستان و ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست ناگریت ئەگەر ئەو ساڵەکە متابەعەتان کردی هەتا بخۆتان لە ڕووی ڕاگەیاندنەوە چەند جار من لە کەناڵی ئێوە بینیتم ئەوروپاشی گرتێتەوە بەشێکی زۆر لە ڕووبارەکانی ئەوروپاش ڕووی لە وشک بوون و لا کەمبوونی ئاو کردیە ئەمە ناڕێکی بارانبارین و ناڕێکی بەفربارینە لە وشکە ساڵی سێ زۆرمان هەیە بەخۆی سێ زۆری ئەساسیمان هەیە یەکەمیان پێ دەگوتێ وشکە ساڵی کەشناسی ئەو وشکە ساڵی کەشناسی هەیە لە کەمبوونی بارانبارین لە کەمبوونەوەی ڕێژەی شێلە هەوا لە کەمبوونی نسبەتی ڕوتوبە لە خاک ئەمانە سەرچاوە دەگرێتن لە دوای ئەو چی بە دوای خۆی دادێنی وشکە ساڵی کشتکاڵی بە دوای خۆی دانێنی کە پێ دەگوتی ئەگریکلچر دراوت ئەمەشیان لە کەمبوونەوەی بەرهەمی ڕووەکی کەمبوونەوەی ئینتازیەوە خۆی دەبینێتەوە دوای ئەوە وشکە ساڵی سێمە کە پێی دەگوترێ وشکە ساڵی هایدرۆلۆژی تو ئەگە بارانت نەبی سەرچاوە بەفریکانت نەبیتن تەغزیەی ئاویژێرزەیمان نابیتن هۆکارێک کە دەلو بۆ کەمبوونەوەی سەرچاوە ئاویەکان و ڕووبارەکان و کانیاوەکان و کارێزەکان و پۆند و دەریاچەکان کە دەبێتە هۆکارێک لە بۆ وشکە ساڵی هایدرۆلۆژی کۆی گشتی ئەم وشکە ساڵیە و ئەم گۆڕانکاریانە کاریگەری دەبی لەسەر سێ لایەن پێ دەگوتێ لایەنی سۆشیۆ ئیکۆلۆژی لایەنی کۆمەڵایەتی لایەنی اقتصادی و لا ئینڤایرۆمێنتڵ ئیمپاکت لایەنی ژینگەی ئەو بەشەی کەوا لایەنی ژینگەییە لە ڕووپۆشی ڕۆشی خۆی دەبینیتەوە لە پاوانەکان لە سەرچاوی ڕۆچیەکان لە دارستانەکان لە سەرچاوی کوشتوکاڵی ئەوەی کە لایەنی سۆشیۆ ئیکۆنۆمیە کاتێک کە بەرهەمی کوشتوکاڵی کەم دەبێتە و کە پاوانەکان کەم دەبێتەوە کە سەرچاو ئاویەکان دادەبەزی لایەنی کۆمەڵایەتی خەڵکی گوندەکان و دێهاتەکان کۆز دەکەن لە دێهاتەکان و بەرەو شارەکان ئەمە لایەنی کۆمەڵایەتیە لایەنی ئیکۆلۆژیەکەشی دەرهاویشتەی خۆ دولایەنە لایەنە ئیکۆلۆژیەکەی لاخود لایەنە ئیقتصادی و ئابوریەکەی ئەوەیە کە خەڵکەکە لە شارەکان یاخود لا گوندەکان کۆز دەکەن بەرهەمی کوشتکاڵیمان کەم دەبیتن داهاتمان کەم دەبیتن ئەمە لایەنی ئیقتصادی کاریگەری دەبی لەسەر ئەو وڵاتی ئیتر دەوڵەت دەبێ مشوری ئەو خەڵکەش بخواکەوالا دیهاتەکان لەسەر زێدی با و باپیرانی بە هۆکارەکانی کەشو هەوا و نەمانی بەرهێنی کوشتکاڵی کۆز دەکەن باشە دکتۆر کەواتە ئەو کاریگەریە ئابووری کە دروست دەبێت
است همو جیهانی گرتو تو. پیوسته که دولت کن کار بکن. ولی هم لگلوش دا سرچاو آیا کن زور بکاره هنده. به تایبت است زور چاو خراوت سر آوی جرزوی بیره کن. اما نه تا چن زیانی بله دا هاتو دا. براسی اما بابتی چی زور گرنگه که براز دورو جاندت به تایبتی لبو حریمی کردستان. اما به سرچاوی آوی سرزوی دولمندی. اما زی گورمان هی زی بچکوان هی اول کوپو پانی که وا درجینه نه آزیانش باشه چی زوری آیی سر زیمان هیله هری می کردستان. بله. بهره هو کاریک بیا خود با اوی که حکمت هری می کردستان لمای چند سالی را بر دو بود زی پیوستی نبا براستی توشی قیران و شری لعش بین نما توانی کو پیوست پیشتر من هو کار کانی نکردنی هو کاری سیاسی بون نازنی هو کار کان زوره آبوری بوا نبونی پلان بوا بلام اوی که است چند سالی که درست نکری هو کار کانی اقتصادی درست کردنی بند داو کانو یک کلا روبرو بنو پیدا گوتری دراود میتیگیشن که زو زور ضروره او بکریته بله اگر ایم او بکین بتوانین بنداوی گور دروس کین استفاده چی زور بکین لا سرچاوی اوی زی زی کان بوکو خوار نو وکو کشتو کال کردن وکو پیداوی استینا شارکان لو حالتی دتوان در او امپاکتی که هیا که او زختی که لسر اوی جزوی هی لشاری هولیر ولهم کلستان سلیمانی براستی کم کم تربیتو چونکه او استا که ایم لا سرچاوی اوی کان وکو داتا لبردستا من خودم داده کانو مرگ تو کروجانش باز دکتری دزگا کانی راجعندن ده بازینی استی آیو جزایی باشی و چی ترس نکن لشاری هولی لهندک شون هشت هوش مت لهندک شون صد مت لهندک پنزام مت اما کار ساعت براستی آیو جزایی سروتی چین اجتماعی و امنی قومی دبی دست پیاو بجیرت لب و کاتی تن جواب کار بیتن ما حتی اوکی اما سرت سایی ترمانه بدایل مانه دبی اما استفاده لوانه بکن لبونمون اما زیگ و رمانه ل مینیمم کمترین رجیش داده بازی لب و شش متر پیر شش متر سیز زاله ترکیک مکزیمم برسترین رجی دگه بته 900 متر سیز زاله ترکیک ایم تا وقتی استاد تواند راون شش لب و هفت متر سیز استفاده لیب کنید لب و شاری هولی لب و خوارنو فهی واداری ل پروژه دهاتی حکومتی ریم کردستان زیادتر گنجی بدیتم با بابتی سود ورگتن لسر سایه ای سر زیر زیر کانو کانی آبکار. ال استش چند بنده وک هندی کن تعاو کردن و هندی کشیان لکار کردند دن انشالله لسالانی دهاتو اتوانی سودی لب بینیم. باشه دکتر کاتک برانی زور بلز مشخت عبارت و معاکیش کم عبارت یا خود معاکی جیواز بد لکاتو وقتی خوان نبد اما چکاری گریه که بل سر برهمنانی بگشتی بر بومی خوراکی و کشتوکال سالک گنم باشه به سالک خرابه به الان خوب برانیش زور بریا بلام بیچت کاتک اینا بونمونه امسال هنر جوتیاران زور گلیلیه که نالن خرابه و پی او راپورتو به دواده چونانه که لکردستان بسچار و هاوکاران میان کن گلی و گازنده جوتیاران یانور گرتوه نیگرانی وان یانور گرتوه که حالا هنرکه توشی جوره نخوشی اگه بو یا خود باش نبو بلان با پیچوانه و برهمی تری زور باشتر بو امسال اما چونه هم هاو کشه؟ پس ل رجی برام باری ل بسیار که زناب لودس پیدا کم. طبعاً وش کسالی پیناسی جوازی هیا. بله. هر خودی نارجی برام باری وش کسالیه. یا خود پیدا و تری رین فول اینتنسیتی. رجی زوری برام باری خیرای برام باری ل کاتش توقیتی چی داری کراودا. اما سود باب برهمی کشت کالی نگینی. چون که رجی اینفلتریشن یا خود هالمجینی اول لان زویوا محدوده. نه تو اندری او رجی لبون من پارسال ل مانجی یکودو زیکی 6 میلی متر با مایت سان روزه کد و روزه هات که او به هوکاری در زبونی لافاو ل زوربی متکه کانی شاری هوده. اما اگر لگن مودس پیب کن رجی متساوی مانده ول بارم باریم. بته بته لو مانگانه که وازیاتر پلی گرمی برز دبی تو ل مانجی سه ول مانجی سوار دبینی امش ل هرمی کردستان لو مانگانه شش بارین باران ماهی. بته بته ل مانجی سوار کاته که گلگان مکان پر دبن. سبارت با هنارو بر هم کانی تری میوزد. طبعا کاریگری کان زورن. وقت باسم کدوش که سالی زیگل بارم بارین لحن هیچ پیوان داره ببرز بونوی پلی گرمی رادیشیه لو ای امه بزانین هوکاری دابزینی انتازی هنر طبعا هلا هلا بزجنیه لزور بی ناسکانی کردستان بخوم یعنی لشقلا و لمنطقه هیران لشیانه کانی تریش بینیم او سالا که انتازی دتوانی بری زیکی سطا هشتا سطا هفته کم بوا هوکار کانی او ککاری گریان لسر انتازیه بشی وچ کشتی بشی شان پیوسته بلعینی فسیولوژی اما پیدا گوتی کو مرو فسیولوژی هی و روش به هماشی و فسلزه هی ام فسیولوژی بس کاریگر دبی یک لوانا پلی گرمی برسترین پلی گرمی و نزمترین پلی گرمی یک لوانا رادیشی له هوا دا یکی چن باران بارینیا یکی چن خیرای باران بارینا بابت چتر خیرای با ام او پیکاته کاریگریان هلسه انتازیه
جابالم من استبریم لیره هو کار کیتیا هر چی بریم راست نیلو چون که پیوسته توی جنوی لسه بکری لبون مونه دی براود دکی باو کشو خواهی امسار روی داولا منطقه کان لو ماگه کوا گرینگا لکاتی گول کردن و لکاتی انتاز بی مقارنه بکی لگه بقیه سالکانی تر بزانی هو کار که دز نشانی او فاکتران بکی کوا بوتی هو کاری اوی که هنار کن بی او سالکان لبر اوی برهم هینا لهر وکی لبرو کشتر زیاوازا لبون مونه سی و پیوستی با کاجمیری سردی هی لزستان هنار پیوستی با کاجمیری سردی نیا تریش فصل زی زیاوازا لگر هنار وی دز نشان کنی هو کار کانی بتحديدي توزيق زحمته بلام هم من دزاني باش يوش قشتي قران كاريه لك شو هوا قران كاريه لك شو هوا ورداني وشك صاليه بتايبتي او وشك صاليه كم صار له 2021 بيستدور الى هريم كردستان باشا دكتور باسي هو كارانا ما كر باسي مو غرفتو مترسي انا ما انكر كا هي بهو قران كشو هوا كواتا اگر زور ساده تريب كينو جوتي ارانا به خوان بگون جن لگال دو خاکا لبروی دو خاکا شتی که ون آسان نیه با پی همون راپورت جیانی کانیش بیان مترسی کی جوره ده و چندین سالی و اگر کاری بود کریو به هنریتو استی وستانی نک چهار سر کردنی که وقتا جو تیارانی اما خلق بگشتی چیپ کرد بوی که آیا خوی بگون جن لگال دو خاکا یا چهار سر چیا خو گذارد لبابتی کش کالی دو زوری سر چیه یکمیان بکار هنانی لبواری برگومی چالگی لبواری گنمو گن مشامی او بابتانی تر زیادتر با کار هنری او زورانی و چندینی او زورانی که و روبروی یا خود پیمپیدا گویی برگریه لبوش که سالی لبو رو گران کار کنی کشو هوا یا خود کمترین رجع آیی پیوسته یا خود مقاومیه لبو پلی گرمی برس که منطقیم منطقیه چی نمیتوش که یا خود وش که زیادتر روبروی ام کاری گریانه دبینو دومیان ل شوازه کنی کشت کال کردنه لبون مناتا و کی است اگر آودانه کم باشی و چی سرزویب و یا خود باشی و چی فراوان با استاد ما دبی روبری آو بین و کم آیو ما کم بیتو آیو جزایی ما کم بیتو دبی سیستمی زیرکو که پیدا بوده سمت ارگیکالچر استاد و با کار بینی لعنتی تر دبی اما سود لو تکنولوژی پیش کوتوب کن لبون من پیدا بودی سیستمی زنیاری جغرافی هست کردن لدورو اما با کار بینی توضیحی که زیاتر اعتماد لسر و نگاری ماجد است کد که مراقبی حق دکاتن اکچیلگانی کواهی پیدا لیت استوکیتک پیست اتو آدم کی کی پلیگرمی برز دبی تو کی بارانده جوتیاری استا شکر بخواد زیره کن دتوانند سلول بینن تنادی استا فلاح دی وگنم بسینی نه سینی سواری پش بینه کانی کشو هوا دکه بزنی آیش پولی باران بارین دی آنها نزدگان مکب سینی دبی جوتیار خویل اگر آپش کوتنه تکنولوژی آن را بینی تا وقت بتوانی لگر دو خکره بگن زیتو این تازیه زی باج بیته. بله دکتر همین عبدالخالق سپاری کشتو کالو مام سایزان کوزور سپاس بزنید کرد برنامه که دولمان کردین سپاس سپاس دستان خوش بود.